لە درێژەی ناڕەزایەتییەکانی هاوڵاتیانی باشووری کوردستان دژی لەشکرکێشی دەوڵەتی تورکیا بۆ ڕۆژئاوای کوردستان بە ئامادەبوونی بەشێکی بەرچاو لە هاوڵاتیان و چالاکوانانی ڕەواندز و سۆران گردبوونەوەیەکی ناڕەزاییان لە قەزای سۆران ئەنجامدا و ئیدانەی هێڕشەکانی دەوڵەتی تورکیایان کرد و داوایان لە هەرسێ سەرۆکایەتیەکەی هەرێم کرد لە پەرلەمانی کوردستان کۆببنەوە و ڕێکارە دیبلۆماسیەکانیان بخەنە گەڕ بۆ وەستاندنی ئەم ئۆپراسیۆنە سەربازیانەی تورکیا. پێویستە هەرچی زووە هەرسێ سەرۆکایەتیەکەی هەرێم لە بینای پەرلەمانی کوردستان کۆببنەوە و جاڕی بەستنی کۆنگرەی نەتەوەیی و یەک گوتاری و یەکهەڵوێستی کوردان بدەن. هاوکات هەموو ڕێگا و ڕێکارە دیبلۆماسەکانیان بخەنە گەڕ بۆ وەستاندنی ئەم ئۆپەراسیۆنە سەربازیی تورکیا. داوا لە پەرلەمانی کوردستان دەکەین بەپەلە دانیشتنێکی کراوە لەبارەی ڕۆژئاوای کوردستان ئەنجام بدات و هەڵوێستی بەشی باشووری کوردستان بۆ کۆمەڵگەی نێودەوڵەتی بخاتە ڕوو. داوا لە کۆمەڵگەی نێودەوڵەتی، ڕێکخراوەکانی مافی مرۆڤ، ڕێکخراوەکانی بواری مافەکانی منداڵان و ژنان دەکەین ڕاپۆرتی مەیدانی ئامادە بکەن و ببنە هۆکاری ڕێگری لە بەردەوامی ئۆپەراسیۆنی دەوڵەتی تورکیا، هاوکات تەنیا بە دەرکردنی بەیاننامە نیگەرانی دەرنەبڕن، بەڵکو هەڵوێستی کرداری دژ بە تورکیا بنوێنن. بەشداربووان داوا لە لایەنە سیاسییەکانی هەر چوار پارچەی کوردستان دەکەن یەکگرتوو بن و بەرژەوەندییە حیزبییەکانیان وەلانێن لەپێناو سەرخستن و مانەوەی کورددا و چیتر پشت بە زلهێزان نەبەستن. هەر کات کاریان بە کورد نەما پشتیان تێدەکەن. وەک گەلێکی ستەمدیدە دژی ئەو ئەو لەشکرکێشانەین کە بکرێتە سەر کورد لە هەر شوێنێکی کوردستان بیت چونکە هەر چوار پارچەی کوردستان یەک پارچەیە کردویانە بە چوار ڕێگە نادەین چی دیکە وردی بکەنەوە ڕێگە نادەین زلێزانی دنیا چیدی وردی بکەنەوە بۆ پارچەکانی دیکە ئێمە ژێردەستە هیچ وڵاتێک نین و هەروە لە هیچ وڵاتێکیش قبول ناکەین و پێگەی کوردیش ئینشاڵا هەر شکۆ و شکاوە بێت ئینشاڵا. ئەو نەتەوانەی کە ئێمەیان دابەش کردووە بەسەر ئەو چوار پارچانە و بەسەر ئەو گورگانەدا دەبێ مافی ئێمەش دیاری بکەن لە بۆ ژیان لە بۆ بوون هەر نەوەک تاکو ئێستا کەەوە سە ساڵە ئێمە کوشتوبڕمان لێ ئەکرێ ئەنفالمان لێ ئەکرێ جینۆساید دەکرێین خاکمان بەڕاستی ئەوەی کە پێی دەڵێن ئێستا دیمۆگرافی دەگۆڕدرێ. ئەبێت وەسیەتنامەکەی قازی محەمەدمان بیر بێ کە ئەڵێ هەرگیز متمانە بە دوژمن مەکەنەوە هەر کاتێک دەرفەتی بێ ئیدی خاک و گەلەکەمان لێ داگیرەکات و گەلەکەشمان ئاکوژێت و. من وەکو دانیشتووی قەزای سۆران و وەکو مرۆڤێک هاوخەمی خۆم دەرەبڕم بۆ ئەو کارەساتە مرۆیە کە بەرامبەر بە کوردانی ڕۆژئاوا کرا وەکو پێغەمبەر ئیسلام ئەفەرمێتن ئەگەر مرۆڤ لاشەیەکی لەدەستداوە هەموو لاشە بە بۆی هاوارەکەن ئەوانیش بەشێکن لە ئێمە. لە بەشێکی تری گربوونەوەکەدا هاوڵاتیان داواکار بوون لە حکوومەتی هەرێمی کوردستان سەرجەم بنکە و بارەگاکانی تورکیا لە خاکی کوردستان وەدەربنرێن و سوپا و دەوڵەتی تورکیا خاکی کوردستان بۆ مەرامی خۆی بەکار نەهێنێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.